لنیو بالخانەکانی سنووری قەزای داغوق دوکانیان هەیە بەهۆی تۆبارانی تیرۆریستانەوە زیانی شمادی زۆریان بەرکەوت. بەمبەستی قەرەبوکردنەوە شیان داوەند لە حکومەتی عێراق کرد بەدەنگیانەوە بچن و زیانەکانیان بۆ قەرەبو بکرێتەوە. لای خۆشەوە سەرۆکی ئەنجومەنی قەزاکە پاڵپشتی خۆی بۆ داواکاری زیان لێکەوتووان دووپات کردەوە. دوا بەدوای او نبردیانی هزی پیشمرگی کردستان لا سنوری قزای داقوق توماریان کردو پانتایی کی فراوانی زوی داگیر کراوی کردان لا چنگی تخمی تیرورسی داعش درهنا هر لروجی هر شکه دا تیرورستان بو پردپوش کردنی شکستکانیان با شیوه کی هرمکیانا دستیان با توب باران کردنی ناوندی قزاقه کردو با هوی و زیان با چند بالخانه کود دوکاندارانی نیو بالخانەکەش کە زیانێکی مادی زۆریان بەرکەوتووە داواکارن حکومەتی بەغدا قەرەبوویان بکاتەوە. من وەک خاوەن دوکانێک لە منطقەیە زەرەلمەند بووین. ساروخێکی داعش کەوتە سەر عیمارەکەمان. زەرەلمەندی زۆرمان پێچەشام. هیوادارین لە حکومەتی عێراق، حکومەتی کەرکووک قەرەبوونێکمان بۆ بکەن، یارمدەستی یارمەتیمان بۆ بدەن. او داستانی که پیشمرگا دروستی کرد لە منطقه که بو اهوی ناوچکا دور بیتوا لە زەرەلمەندی و لە دەستکێشانی داعش داوا لە دکتۆر نەژمەدینە کەین قەرەبوو مام کاتەوە بەزووترین کات ئاشیاگان مانەوەی وەکار هاتووەوە تانی ئەوە تاسەی حاڵەکان ما کرد ابو مطعم ابو كماليات ابو عماره هموي زرر مندي حموي خاون عالي ومال ومنالي ترونس داعش دايلم عماره بيني تانا حموان زرر مانكر داوا كارن حكمتي عراق بارز جاي كركو دكتور نجم الدين تعويز ما مكاف لا بيش مرقامن خو موافق ان سركوتين بين خو ديرا نكد لو خو بزاد داعش انا مديرو كت وهروا داوا حكمتي عراق دكتور نجم الدين بارز جاي كركو تعويز ما مكاف سەرۆکی ئەنجومەنی قەزای داقوقیش پاڵپشتی خۆی لە داواکاری زیان لێکەوتووان دەربڕی و داواکار بوو ئیدارەی کەرکووک و حکومەتی بەغا کار بکەن بۆ قەرەبوکردنەوەی زیان لێکەوتووان هەروەک ڕۆلی شێرەکوڕانی پێشمەرگەی لە دوورخستنەوەی مەترسیەکانی داعش لەسەر قەزاکە بەرز نرخاند پاش ڕزگارکردنی کۆمەڵە دێ لەلایەن پێشمەرگەی هێزی کوردستان و سەرجەم لایەنەکانەوە ئێمە دەستخۆشی لە برا پێشمەرگەکانمان ئەکەین و هەروەها دیارە ماوەی جارێک تیرۆریستانی داعش بردوومانی قەزای داقوقیان ئەکرد بەداخەوە یەکێک لە ساروخە گرادەکانیان کە کاتیۆشە بوو بەر عیمارەی نوێی داقوق کەوت کە کۆمەڵێ دوکاندار بەداخەوە زەرەرمەند بوونە ئێمە داواکانین لەلایەنی پەیوەندیدار لە وەزارەتی کۆچ و کۆچبەران لە بەڕێز پارێزگاری کەرکووک ئەنجومەنی پارێزگا کافریای ئەو کۆمەڵە خەڵکە هەژارە بکەون بۆ ئەوەی قەرەبوو بکرێنەوە و هەروەها ئێمە قەزای داقوق و سەرجەم خاوەن دوکانەکان و دانیشتوان دڵنیا ئەکەینەوە کە دوورکەوتنەوەی داعش یەکێکە لە دەستکەوتەکانی هێزی پێشمەرگە کە جارێکی دیکە بە هیچ شێوێک لە شێوەکان ناتوانن قەزای داقوق بردومان بکەن چونکە زیاتر لە 40 بۆ 50 کیلۆمەتر تیرۆریستانی داعش لە قەزای داقوق دوورکەوتنەتەوە هێزی پێشمەرگەی کوردستان بە دوو قۆناغی جیاو لە دوو کاتی جیاوازدا ڕووبەرێکی فراوانی لە سنووری قەزای داقوق لە تیرۆریستانی داعش پاکردەوە و بۆ ئەوەی جارێکی دیکە دەستی کلاوی دوژمنانی مرۆڤایەتی بە خوێنی هاوڵاتیانی کورد سوور نەبێت محەممەد ئەلماس کەناڵی ئاسمانی کەرکووک قەزای داقوق پارێزگاری شرناخزارێکی دیکە قەدەغکردنی هاتوچۆی لە شاری جزیرە ڕاگەیاند هەرەمڕۆ لە شاری جزیرە تەرمی 16